بە حوکمی ئەوەی کە خۆم کەسایەتێکی ناسراوم لە سەراستی کوردستان و عێراقیش، بۆ زۆربەی یاریەکان خۆم ئەڕۆم، یاخود ئەگەر پاڵەوانەتەکان تایبەت بێ داوەتنامەم بۆ نێرن. کەلار دڵی ڕەسوڵ بارامە، هەر کاتێ مرۆڤ توانی بەبێ دڵ بژی، ئەو کات ڕەسوڵ بارام بەبێ کەلار ئەتوانێ بژی. ئەو دواتر فەڕەنسیەکان یاریەکەیان بردەوە بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێ، ئەوە بۆ هۆکارێکە من فێری جگەرە کێشان بم. بەناوی خوای گەورە و مێرەبان، بەخێراتنی کەناڵی پایتەختەکەم بۆ ماڵی خۆیان. دیارە من ناوم ڕەسوڵ بەرام فەرەج، ناسراوم بە ڕەسوڵی بەرامی، ناو وەرزشکاران بە کاپتن بانگمەکەن. لە 26 حوزەیرانی ساڵی 1972 لە گوندی گۆڕگونی سەر لە ناحیەی مەیدانی قەزای خانەقینی پارێزگای دیالە لە هێژار لە خێزانێکی تا ڕادەیەک هەژار لەدایک بوومە. ساڵی 1970 نراومەتە بەری خوێندن تا قۆناغی دووی ناوەندی، ئەو کات خوێندمەوە تا هەشتی بنەڕەتی ئێستاکە. خاوەنی دوو خوشک و تاقانە من، باوک و دایکم لە ژیاندا نەماوە. ئێستا خوشکێکم لەگەڵ خۆمە ژی، سوپاس بۆ خوا. ئیتر ژیانی ئەمەش وەک ژیانی خەڵک ژیانێکی ئاساییەکەین، الحمدلله. من هەر لە مناڵیەوە خودای وەرزش بوومە بەگشتی و تۆپی پێ بەتایبەتی، عاشقێکی سەرسەختی هەڵبژاردەی ئیتاڵیام کە بە کوڕە قۆزەکان ناسراون. دیارە دنیای وەرزش مەراحلم زۆر تێپەڕاندووە، لەوانە حەکەم بوومە، یاریزان بوومە، ڕاهێنەر بوومە، ڕاگەیاندنکار بوومە. 8 ساڵ بەرنامەی پێشوو ڕۆژانەی وەرزشم لە ڕادیۆی دەنگ پێشکەش کرد. دواتر 2 ساڵ لە ڕادیۆی یەکگرتوو بوومە، 2 ساڵ لە تەلەڤزیۆنی ئایندە یاریەکانم بە شێوازی بێژەری گواستۆتەوە. حەزم بە خوێندنەوەیشە زۆر زۆریش، ڕۆژانە ئەگەر کاتم هەبێ بۆ چەند سەعاتێک ئەخوێنمەوە لە کتێبەکان. بۆ نمونە ئەمە کتێبی مەشخەڵی ژیانەوەیە کە برای عەزیزم کە عومەر مەلا نوری بە دیاری پێی داوم. ئەمیش یاساکانی بالەیە، قوانین كرة الطائرة. و جگە لەوانەش من تەبیعەتێکم هەیە کاک هونەر، کتێبخانەم لە ماڵ نییە، چونکە ئەو کتێبانە کای کڕم یا بە دیاری پێمەدەن کە خوێنمەوە، حەزەکەم بە دیاری بیدەمە کەسێکی دیکە و سوودی لێ ببینی ئەویش. بۆیە حەز ناکەمە کۆمەڵێ خەڵک هەزاران کتێب لە ماڵ سجن کەم بڵێم وەڵا کتێبخانەمەیە. بە حوکمی ئەوەی کە خۆم کەسایەتێکی ناسراوم لە سەراستی کوردستان و عێراقیش، بۆ زۆربەی یاریەکان خۆم ئەڕۆم، یاخود ئەگەر پاڵەوانەتەکان تایبەت بێ داوەتنامەم بۆ نێرن، مەراسیمە وەرزشەکان داوەتنامەم بۆ نێرن، منیش بەپێی کات ئامادە بم. ناتوانم بڵێم 100%، بەڵام 85 بۆ 90% ئەو کاتانە ئامادە بم. ئەوەی منیش پێری جگەرە کرد، ساڵی 2000 لە یاری کۆتایی جامی نەتەوەکانی ئەوروپا ئیتالیا و فەرەنسا یاری کۆتاییان کرد. تا کۆتا خولەکەکان ئیتالیا لە پێشەوە بوو بە گۆڵێکی دلیڤیکۆ دلیڤیۆ، ئەو دواتر فەڕەنسیەکان یاریەکەیان بردەوە بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێ. ئەوە بۆ هۆکارێکە من فێری جگەرە کێشان بم. دیارە من ڕۆژانە و بە حوکمی ماڵمان لە سەنتەری شارەوە نزیکە، زۆربەی کاتەکان بە پێ لە ماڵەوە دێمە بازاڕ و ڕۆژانەش لەم چایخانە و چایخانەی میللەت و لاوی و چەتر و هەر چایخانەیە بێ کەلار بۆ من ماڵی دووەمە. هاوڕێی باش و برادەری ئەزیزم زۆرە لێرە بە دیانای گۆڕمە کەلار. دڵی ڕەسوڵ بارامە هەر کاتێ مرۆڤ توانی بە بێ دڵ بژی ئەو کات ڕەسوڵ بارام بە بێ کەلار ئەتوانێ بژی نە مرۆڤ ئەتوانێ بە بێ دڵ بژی نە ڕەسوڵ بارامیش بە بێ کەلار ئەژی یاخوا هەر ئاوەدان بێ کەلار و گشت کوردستان.